ئەمانە کە سوکاری تاریقی بەقاڵ و مەریوانداران کە چەند مانگێک لەمەوبەر لە سلێمانی کوژران. ئێستا هاتوونەتە پەرلەمانی کوردستان و داوای پاڵپشتیکردنی پەرلەمان دەکەن بۆ بەلاڕێدانەبردنی کەیسەکانیان. کە سوکاری ئەو دوو کوژراوە داوا دەکەن پەرلەمان پاڵپشتیان بکات بۆ یەکلاییکردنەوەی کەیسەکە لە ڕێگای دادگاوە نەک سولحی عەشایری. ئێمە هیوادارین کەیسەکەمان بەلا ڕێدانەبری ئینشەڵا. هاتوون بۆ پەرلەمان هاوکارمان بن. ئەمە هەوڵی خۆمانە دەین و ئەوە هەموو سەرا فراکسیۆنەکانمان لێ ئاگادار کردوتەوە بە هیچ شێوەیەک لەگەڵ سوڵحی عەشایرین لەگەڵ ئەوەین کە ئیدامیان بکەن ئەمانە بە هیچ شێوەیەک نەمێنن. وڵای تر هەموو لایەنەکان وعدو بەڵێنیان پێیاوین هیوادارم وعدو بەڵێنەکەی خۆیان بەرنەسەر. سەر بێ و ئەو داواکاریانەی ئێمە و خەڵکی هەنەک هەر ئێمە هەموو خەڵکی بە شەرەفی کوردستان جێبەجێ بکرێ و تاوان باران بە حکومێکی عادلانە کە هەموو خەمی هەموو ملەتی کورد بڕەوێنێتەوە. سەرباری داوای کەسوکاری هەردوو کوژراوەکە بۆ پاڵپشتیکردنی پەرلەمان. فراکسیۆنی گۆڕان لە پەرلەمانی کوردستان بەڵێنی پاڵپشتی و یەکلاییکردنەوەی کەیسەکەیان دەدات لە ڕێگەی دادگاوە. ئێستا کە سوکارەکەی قەلقن کە ئەم کەیسە بە لاڕیا ببرێ، سزای یاسایی نەدرێن، بیت لە سوڵحی ناچاری بکرێتەوە یا هەر بابەتێکی تر داوای پشتیوانیان کرد و ئێمە پێمان ڕاگەیاندن وەکو فراکسیۆنی گۆڕان دڵنیابن بە هەموو شێوەیەک چاودێری ئەم کەیسەیەکەین سوڵحی ناچاری بیرکردنەوە لە پەردەپۆشکردن بیرکردنەوە لە ئازادکردنی تاوانباران. ئەمە قابلی قبولکردنیە نەک ئێسەر لە ئایندا لە زیندانیش ئێمە چاودێری ئەم کەیسەیەکەین و ئەوەی پێویستبی بۆیانەکەین. ڕۆژانی یانزە و هەژدەی مانگی دوانزەی ساڵی ڕابردوو لەلایەن بەندێکەوە هەریەکە لە تاریقی بەقاڵ و مەریواندارە کوژران. دواتر پۆلیسی سلێمانی باندەکەی دەستگیر کرد و لە ئێستاژە کەسوکاری هەردوو کوژراو داوای سەپاندنی یاسا دەکەن بەسەر بکوژانی ئازیزەکانیان. ساڵح هەرکی کێنێن هەولێر.